بۆ چەندین ساڵە ئەم هەموو کەسێکی ئەمش بیرکر بووین بەرهندێ ئەس وەکو خەلک کەسێکی سویسری دژیام بەس ئەو بەها و ئەو نەریتێن هەینین بابێ من هەرد گەل من بوون چونکە ئەوی ئەس پەروەردەکرد بووم دەربارەی سیاسەتێ و دەربارەی نزاهت و فکر وکریه و لیتی گهشتنا کلتورین دی جاوازی همت گل خلکی دی از پیچک الوان جاوازتر بوم لیت روی زمانی داوی دمی دا گلک زحمت بو چونکه کسی باش او ندناسی دوی دمی دا یعنی جی دوی کمالگاه سویسری دا کسی او باش ندناسی